ئەو بۆشایەکە لەوێ ئەوش ئەو فرسەتی خواستەوە زانێتی لەوێ کە هیچ هێزێکی ئەمنی نیە ئەوە لە شوێنێکە ڕێگای لە گرتوون کە حتا تەنانەت شبەکەی تەلەفۆنیش بە این نیە بە ئاسانی لەوێ نیە ئەوانەی کە ڕێگان لێ گرتوون سیارێکی مەرزیەی دەبڵەکسل بووە بە زمانی کوردی پەتی ناوچەی خۆمان قسەیان کردا و دوای ئەوە ئەشکنجەیانیانداوە ئازاریانداوە پارەکانیان لێ سندون و بەرەو شوێنێکی نادیار هەڵاتون. ئێستا هێز ئەمنیەکان لە کۆڕینەوەان ئەو مامەسانش لە دوێنێ وەکو موبایلەکانیان لیان سندەوە ئمە ناتوانین هیچ پەیوەندیەکیان پێ بکەین لەگەڵ هێز ئەمنیەکانان لە هەوڵدان بۆ ئەوی ئەوانە کە بزان سەرچاوەیەکیان دەستکەوێت و بیان دۆزنەوە بە سزای خۆیانە بگەین. ئەمە بڵخەکە ئەوە نییە بڵێ یانم بە هزار دینار و دو هزار دیناری مامەستایانیان هاوکاری کۆبکەینەوە بەڵام ئێمە هەوڵەدەین هەرچۆنێک بێت ئەو خەساری ئەوان کردیانە شتێکیان بۆ قەرەبوو بکەینەوە بە هەر هەوڵێک بێت لەگەڵ وەزارەتی پەروەردە بێت لەگەڵ لایەنەکان بێت چۆن بێت ئێمە هەوڵی ئەوە بدەین شتێکیان بۆ قەرەبوو بکەینەوە.